زیکری بەیانیان بەیانیان. هەر کەسێک بەیانیان آیة الکرسی بخوێنێت لە جنۆکە دەپارێزرێ هەتا ئێوارەی لێ دەبێتەوە وە هەر کەس ئێوارە بیخوێنێ دەپارێزرێ لێیان تا بەیانی. اعوذ باللە من الشیطان الرجیم. اللە لا اله الا هو الحی القیوم. لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لە عەبدوڵڵای کوڕی خوبەیبەوە فەرمووی، پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی، بڵێ، وتم، ئەی پێغەمبەری خودا چی بڵێم؟ فەرمووی، قل هو اللە احد و الفلق و الناس بخوێنە، ئێواران و بەیانیان سێ جار بەستە و لە هەموو شتێک دەپارێزرێیت. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم. قل هو اللە احد اللە الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم. قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم. قل اعوذ برب الناس ملک الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أصبحنا وأصبح الملك لله والحمد لله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. رب أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده وأعوذ بك من شر ما في هذا اليوم وشر ما بعده رب أعوذ بك من الكسل وسوء الكبر رب أعوذ بك من عذاب في النار وعذاب في القبر. بەیانیمان بەسەردا هات و موڵک بەیانی بەسەردا هات بۆ خودای گەورە وە ستایش بۆ خودایە و هیچ پەرستراوێک نییە بە حەق جگە لە اللە تەنهایە و هاوبەشی نییە موڵک و سوپاس بۆ ئەوە و بەسەر هەموو شتێکدا بەتوانایە پەروەردگار داوای خێری ئەمڕۆ و خێر و چاکەی دوای ئەمڕۆت لێ دەکەم و پەنات پێ دەگرم لە خراپەی ئەوەی لەمڕۆدایە و لە دوای ئەمڕۆدایە پەروەردگار پەنات پێ دەگرم لە تەمبەڵی و لەش قوڕسی و خراپەی تەمەن پیری پەروەردگار پەنات پێ دەگرم لە سزایەک لە ئاگری دۆزەخ و سزایەک لە گۆڕدا تووشم ببێت. اللهم بك أصبحنا وبك أمسينا. وبك نحيا وبك نموت وإليك النشور. خودایە بەناوی تۆ بەیانیمان بەسەردا هات و ئێوارەمان بەسەردا هات و بەناوی تۆوە دەژیم و دەمرم و زیندووبوونەوە بۆ لای تۆیە. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. خوایە تۆ پەروەردگارمی، هیچ پەرستراوێک نییە بە حەق جگە لە تۆ. بەدیت هێناوم و من بەندەی تۆم و من لەسەر پەیمان و بەڵێنەکەمم کە بە تۆم داوە تا بتوانم. پەنات پێدەگرم لە خراپەی ئەوەی ئەنجامم داوە لە گوناه. دان دەنێم بە نیعمەتەکانتدا لەسەرم و دان دەنێم بە گوناهەکانمدا. سا خودایە لێم خۆش بە، بەڕاستی کەس لە گوناه خۆش نابێ جگە لە تۆ. ئەگەر هەر کەسێ ئێوارە ئەمە بە یەقینەوە بڵێ و شەو بمرێ دەچێتە بەهەشتەوە، وە هەر کەسێ بەیانی بە یەقینەوە بیڵێ و ئەو ڕۆژە بمرێ دەچێتە بەهەشتەوە. اللهم عافني في بدني اللهم عافني في سمعي اللهم عافني في بصري لا إله إلا أنت اللهم إني أعوذ بك من الكفر والفقر وأعوذ بك من عذاب القبر لا إله إلا أنت. خودایە لەش و بیستن و بینینم پارێزراو بکە، هیچ پەرستراوێک نییە بە حەق جگە لە تۆ. خوایە پەنات پێدەگرم لە بێباوەڕی و هەژاری و پەنات پێدەگرم لە سزای گۆڕ. هیچ پەرستراوێک نییە بە حەق جگە لە تۆ. هەر کەسێ ئەم ذیکرەی کرد بەیانیان سێ جار و ئێواران سێ جار بیڵێ. اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي اللهم استر عوراتي وآمن روعاتي اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. خودایە من داوای لێخۆشبوون و پارێزراویت لێ دەکەم لە دنیا و دوا ڕۆژدا. خودایە داوای لێبوردن و پارێزراویت لێ دەکەم لە دین و دنیا و کەس و کار و ماڵ و سەروەتمدا. خودایە عەیبم داپۆشە و ترس و دڵەڕاوکێ و وەڕسبوونم مەهێڵە. خودایە بمپارێزە لە بەردەممەوە و لە دوامەوە و لە ڕاستم و چەپم و سەرەوەم، و پەنا دەگرم بە گەورەی تۆ کە لە ژێرەوە سزا بدرێم و پێ بکرێم. هەر کەسێ ئەم ذیکرەی کرد بەیانیان و ئێواران بیڵێ. اللهم عالم الغیب والشهادة فاطر السماوات والأرض رب كل شيء ومليكه أشهد أن لا إله إلا أنت أعوذ بك من شر نفسي ومن شر الشيطان وشركه وأن أقترف على نفسي سوءا سوءا أو أجره إلى مسلم. خودایە زانای نهێنی و ئاشکرا، بەدیهێنەری ئاسمانەکان و زەوی، پەروەردگار و پادشای هەموو شتێک، شایەتی دەدەم کە هیچ پەرستراوێک نییە بە حەق جگە لە تۆ، پەنا دەگرم پێت لە خراپەی نەفسم و لە شەڕ و خراپە و هاوبەشدانانی شەیتان، وە لەوەی کە نەفسم تووشی خراپەیەک بکەم یان بیئاڵێنم لە مسوڵمانێکەوە. هەر کەسێ ئەم زیکرەی کرد بەیانیان و ئێواران بیڵێ. بسم اللە الذی لا یضر مع اسمه شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم. بە ناوی ئەو خودایەی لەگەڵ ناوی ئەودا هیچ شتێک زیان ناگەیەنێ نە لە زەوی و نە لە ئاسماندا، ئەو خودایە بیسەر و زانایە. هەر کەسێ بەیانیان سێ جار و ئێواران سێ جار بیڵێ هیچ زیانی پێ ناگەیەنێ. پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، من کەفیل و گرەنتی دەدەمێ کە دەستی بگرم تا دەیبەمە بەهەشتەوە، هەر کەسێ بەیانیانی هەموو ڕۆژێک بڵێ. رضیت باللە ربا وبالاسلام دینا وبمحمد صلی اللە تعالی علیه وسلم نبیا. ڕازیم بە اللە کە پەروەردگارم بێ و ئیسلام دین و بەرنامەم بێت و محمدیش صلی اللە علیه وسلم پێغەمبەر و پێشەوام بێت. یا حی یا قیوم برحمتک استغیث اصلح لی شأنی کله ولا تکلنی الی نفسی طرفة عین. ئەی زیندوو ڕاگر و هەڵسوڕێنەری بوونەوەر، بە بەزەییت داوای فریاکەوتنت لێ دەکەم. هەموو کار و بارم چاک بکە و بۆ چاولێکنانێک مەمدەرە دەستی نەفسی خۆم. هەر کەسێ ئەم زیکرەی کرد بەیانیان و ئێواران بیڵێ. اصبحنا علی فطرة الاسلام وعلی کلمة الاخلاص وعلى دين نبينا محمد صلى الله تعالى عليه وسلم وعلى ملة أبينا إبراهيم حنيفا مسلما وما كان من المشركين. بەیانیمان بەسەردا هات لەسەر فیتڕەتی ئیسلام و وشەی دڵسۆزی و ئیخڵاس کە بریتیە لە، لا الە الا اللە، و دینی پێغەمبەرمان محمد صلی اللە علیه وسلم و لەسەر میللەتی باوکمان ئیبراهیم پێغەمبەر علیه الصلوە والسلام کە لای دابوو لە بەتاڵەوە بۆ حەق و موسڵمان بوو و لە هاوبەش دانەران نەبووە. سبحان اللە وبحمده سبحان اللە وبحمده سبحان اللە وبحمده. هەر کەسێک لە ڕۆژێکدا سەت جار بڵێ، پاکی و بێگەردی و ستایش بۆ خودایە، ئەوا گوناهەکانی دەسڕێتەوە، ئەگەرچی وەکو کەفی دەریاش وابێت. لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. هیچ پەرستراوێک نییە بە حەق جگە لە اللە، تاکی بێ هاوبەشە و موڵک و سوپاس هەر بۆ ئەوە و بەسەر هەموو شتێکدا بەتوانایە. هەر کەسێک دە جار دوای نوێژی بەیانی بیڵێ ئەوا دە چاکەی بۆ دەنووسرێ و دە خراپەی لەسەر لادەچێ و دە پلە بەرز دەبێتەوە. وە بە ئەندازەی ڕزگارکردنی دوو کۆیلە لە نەوەکانی ئیسماعیل پێغەمبەر علیه الصلوة والسلام چاکەی دەگاتێ، وە ئێوارانیش بیڵێ هەروەهایە، وە دەبێتە پارێزەرێک بۆی لە شەیتان تاکو ڕۆژی لێ دەبێتەوە. سبحان اللە وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد کلماته. پاکی و بێ کەم و کورتی و گەورەیی سوپاس بۆ خودای گەورە بە ئەندازەی ژمارەی دروستکراوەکانی و ڕەزای خۆی و قورسایی و سەنگینی عەرشەکەی و زۆر و درێژی وشەکانی. هەرکەسێ ویستی ئەم ذیکرە بکا تەنها بەیانیان سێ جار بیڵێ. اللهم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حمید مجید. هەر کەسێک کاتێ بەیانی بەسەردا دێت دە جار و کاتێک ئێوارەی بەسەردا دێت دە جار سڵاواتم لەسەر بدات شەفاعەتی منی بەردەکەوێ لە ڕۆژی دواییدا.